سی فرماوز لە فرماوزارەکە ئێمە دەستەواژەیەکمان تەسبیت کردیا ئەوەیە کە دوای گەڕانەوە بە دە ڕۆژ پێویستە راپۆرتێک پێشکەشی بەڕێوەبەرایەتی مامکات دوای بەدەستهێنانی ئەو راپۆرتە ئێمە سیمینارێک ئامادەکاری دەکرد بۆ سیمینارێک وەکو ئەو سیمیناری ئەمڕۆ ئامادەکرایە هەدەف و ئامانج لەو سیمینارە ئەوەیە ئەو بەڕێزانەی کە شان دەکرێت تەواوی زانیاریەکان بە پوختەیی بە کورتکراوەیی بۆمان بۆ ئامادەبووان پێشکەش بکەن و دەتوانی ئێمە هەر لە هەمان کاتە ئێمە تەواوی سیمینارەکە بە تایبەتی پاوەرپۆینتەکەی لە ڤیدیۆیەک ئەوە دەکەین باڵێن ڕیکۆرد دەکرێت لە فێسبووکی بەڕێوەبەرایەتیمان هیچ ئافرەتێدانی مرۆیی بڵاو دەکرێتەوە بوو ئەگەر پێویستی تان پێبوو دووبارە بەسەر دابستنەوە یاخۆ ئەو کەسێک کە ئامادە نەبووە دەتوانی سوودی لێوەبێت ئێستاش ئەو دوو بەڕێزە هەرێک و بە تەنیا بە دوان یەک سیمینار تەقدیم دەکەن هەر کەس و خۆی تەقدیم دەکا و دەست بە سیمینارەکە سوپاس بەخێراتنی هەموو لایەك دەکەم زۆر خۆشحاڵم بە ئامادەبوونتان ئێمە وەکو دوو ئەندازیار لە نازناخان لە بەڕێوەبەرایەتی نەخشەدانانی ئاوەدانی بۆ خۆشم پەیام لە بەڕێوەبەرایەتی گشتی نەخشەدانانی ئاوەدانی بەشدار بووین لە کۆرسی کۆمپریهێنسیڤ سیتی پلانینگ خولی گشتگیری پلانسازی شار کە بە سپۆنسەری وەزارەتی شارەوانی و جایکا وەزارەتی پلاندانان بەڕێوە چوو و بە پێویستی دەزانن کە زۆر سوپاسی ئاژانسی نێودەوڵەتی هاریکاری نێودەوڵەتی جایکا بکەم کە ئەو دەرفەتەی پێداین بۆ سەردانیکردنمان لە وڵاتێکی پێشکەوتووی وەکو یابان و بەشداریکردنمان لە کۆرسی کۆمپریهێنسیڤ سیتی پلانی و زۆر و هەروەها سوپاسی بەڕێوەبەرەکەشم دەکەم ئەندازیار عەبدولمومین و هاوکار و هاوپیشەکانم کە زۆر پشتگیرم بوون و پاڵپشتم بوون بۆ ئەوەی بتوانم بەشدار بم لە خولی لەم خولا و زۆر بەخێراتنی بەڕێز وەرگیری شارەوانی دەکەین خۆشحاڵین بە ئامادەبوونی ئێستاش دەست پێ دەکەین بە کۆرسەکە بە سیمینارەکە پێکهاتەکانی سیمینارەکەش یەکەمیان پێناسەی خولی پشتگیری پلانسازی شار و ئامانجەکانی دووەم گرنگترین بابەتەکانی لە کۆرسەکە ئاماژە پێکراون و گرنگترین شوێنەکانی کە سەردانمان کرد گرنگترین ئەو دەستکەوتانەی کە لە دەرئەنجامی کۆرسەکە بەدەستمان هێنا و دەرئەنجام کۆنکلوژن کە چیمان بەدەستهێنا لەم کۆرسە کۆمپریهێنسیڤ سیتی پلانینگ پێم باشە کە باسی ئەم خولە بکەم کە ئەو خولە چییە و ئامانجەکانی چی و بۆ ماوەی چەند ڕۆژ بوو و لەکوێن دەربوو خولی گشتگیری پلانسازی شار ئەم خولە خولێکی گشتگیرە کە هەموو لایەنەکانی پلانسازی شار دەگرێتەوە لە پلانسازی لەسەر ئاستی نێودەوڵەتی لەسەر ئاستی هەرێمایەتی و لە ماستەر پلان لەسەر ئاستی شار و تۆڕی هاتووچۆ ئەو ڕێگانەی کە بۆ فەرەپێدانی بە فەرەپێدان بەکاردەهێنرێن لە یابان و ئەو کارەساتانەی کە ڕووبەڕوویان دەبیتەوە لە چسونامی و بوومەلەرزە کە چۆن خۆیان بۆ ئامادە کردیە و چۆن حلول و چارەسەریان دۆزیتەوە بۆی و خولەکەش لە سەنتەری جایکا بوو لە تۆکیۆ کە سەنتەری تریشیان زۆرە بەڵام سەنتەرە ڕئیسیەکە لە تۆکیۆ بوو کە پیش چالاکیەکان هەر لەوێن دەرێ ئەنجام دەدرا شوێنی حەوانەوە نان خواردن کۆرسەکان کە هەر لەوێن دەرێ کۆرسەکانیشمان وەردەگرت کە بەسەر فەرشتی پرۆفیسۆر و ئوستازی جامیعە و کارمەندانی وەزارەتی شارەوانی من دەرێ بەڕێوە دەچوو و خولەکەش بۆ ماوەی 39 ڕۆژ بوو لە 23/9/2019 کە 39 ڕۆژی خایاندوو 12 وڵاتێدا بەشدار بوون کە ژمارەیان 15 کەس بوو سریلانکا، ئۆگەندا، ئەفغانستان، بەنگلادش، لاوس، میانمار، زامبیا، ئەندۆنیسیا، عێراق، غانا، ماداگاسکا، لایبیریا و ئامانج خولەکەش ئەوە بوو کە سوودوەرگرتن لە ئەزموونی ژاپۆن بۆ چارەسەرکردنی کێشەکانی پلانسازی و ئاشنابوون بە کەلتور و یاسا و ڕێنمایی و چۆنیەتی جێبەجێکردنی پرۆژەکان هەماهەنگی و هاوکاریکردن لە نێوان حکومەتی ژاپۆن و کوردستان گرنگترین ئەو بابەتانەمان هەڵبژاردیە کە هەست دەکەم ئەمە سوودی لێوەردەگرین و گرنگە چونکە ئەگەر بێت و باسی هەموو کۆرسەکە بکەی 39 ڕۆژ گەلەك زۆرە بەو ساعتەی ناتوانین هەمووی بە جوانی
روني كينوا يا كميان رولي وزارة ام ال اي كيو سيستمي باي اوبردن لا جابون كدام دزغا كان يان سونه له دوام سيستمي بلان سازي شارو بنا ماستر تشا كان لا جابون سونيتي زيرو زي كدني سيستمي بلان سازي ماستر بلان بكار هناني نقشي كرتي راسان ديني ناوتي تشي سودمان خدمه گزاري بشتي كان دو بارا رفسناوي زي لا جابون پر پيداني شار و پر پيداني واسناوي بشتي بارا اوبردن شار لا رگاي تكنولوژيا بنا ماستر تشا كان دو بارا بنيان ناني شار دوای ورانبونی بهای کارستان تسرشتیکان بجداری تردنی خالق کرتی تایبت کرتی گشتی واتا پی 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 رالی سرچی پلانسازی را حکومت گارینی ولاد لسیستم سرمادایری با سیستمی ولادی پرستندو و چونیتی هلو جردینی فراجا لسرده دا پیم باشا بستی پکهاتی جگرافی ولادی جاپون که چو کس دوربه همون کارستان لسر ولادی جاپون بو او په کارت جغرافیه کې تي که هر څوار دوري او په تخته کې شي ټوکیو یا روبرکی کلیر اماجه ذکر او جماري د انشتوان 627 میلیونه او دهاتي سالانه شین 4.75 تریلیون ډالره سالانه او په کارت کې شي سطا بشي زوري فورست 1766 و پشتو کالی پشی سطا دوازده یا ایرپن ایریا سطا چاریو ایرپن ایریا بکر هاتی ها رودی سطا پینزا رودیش سطا چاریو و تر ایریاش سطا چارا باوشی و یا پکاتی دوگرافیه که جاوان و سیستمی برای اوبردن لجاپون سیستمی برای اوبردن یعنی هل اساسی کابینه و پرلمان و جاردنه که لسیزده وزاره پیردیر او وزارتی که هاوشانی وزارت شهرانی گشت و گذاره پیدالین MLIT که پیکاتو لند، انفراستراکچر، ترانسپورت و توریسم للای خومن وزارت شهرانی گشت و گذاره بس لوی هاتوچو، جرخانی آبوری و زوی و توریسم همون پیکاو یک وزارتا و اوی تنشتیشی همون پیکاتکانی نا وزارتا که نا وزارت شهرانی او انده بشی که ده کسر باو بی اوانیش بشی پیش و تقریبا او تایان پیمانی به سیتی پلانی هیا ناشنال ریجنال پولیسی لند اکانومی ان کنسترکشن انجینیرینگ سیتی در باره شهر در باره چون اداره کردنی کارستاد سرشتیکان ریگا و بان نشت زیر مثلا ریلوی لویزور محطات قطار و برای بردن هموی او قسم کتایبت بوارو ترانسپورت اوانی تر بشی اویه لبر اوی او زور لوی در بند مثلا گواستنوا به باخیر آن همون قسمه چی تایبتی هیا به سرپرشتی کرد سرپرش کرنی او کارانا پس دکم او نوع سیستما کارکان آسان تر دکار چون که همون دائره کان رابطی هن لگالیتا و نمونه اگر به تو ترانسپورت مشروع چی بکاتن هر سر با وزارتی شهرانی همون یعن پیکا هم لبودزو هم لکار زیادتر دطوان هر کاری تبکن او ناشنال بو یعنی لسر مستوی ناشنال بلان لسر مستوای لوکال و تستراکچری نام خواهم کوا لتلو حفت ناشنال گوورنیت سرپرشتی تلو حفت محافظه دکا لتلو حفت محافظه بکاسیا اویش 1718 شهروانیا او شهروانیا نش سرپرشتی 791 شهر و 734 گوندو شهروانیا تاون 783 گوندکن که آنها همون یه بیدالن لوکال گوورنمنت و اگر حکومتی ناخویی که به پرسیارن اواج با کنمونه که لکانگاوا پریفکتر محافظه کانگاوا که لنوزده شهر و سیزده شهر و سکه و یک گود بکتوا به خوشحالی و بهش استال وزارت شهروانی دست من پکردیه به خود کردنوی او زنیاریانه که گوش گوندو شهر و شهر و سکه که او زنیاریانه من هفی اماش با کنمونه دهتا افمان هفی تایبت به وزارت شهروانی که هر مشروع اکیده که اولا بردست من بید کشتا چی زور سود من ده اوش ارکو برپرسیالیتی هر یکا لکرتی تایبتو لحکومتی ناخو حکومتی ناشنال که هر یکا ارکو برپرسیالیتی سیا لحکومت هر یکا سیستمو بسیستمو بلانو پروژه تایبتی خویه ناشنال گوورنه هل دستیتن با پروژانه که لسیم اماش خانه اماشه پیکرایا او مشروعانی که زور گوره و استراتیجی نه و کشین کنسه که او ترامه چی زور سریعه یعن خط خریدیتن
يعني سويريش سيستم كاو اورو كمشروع تزور قوري به الوزاره اللي عندها ناشونال جوفرمنت في هالدستي انزماني وزيران او انا جبت بلان تايبتي خوان سيستم تايبتي خوان ما بس السيستمش قانون رئاسه كان كتايبته بناشونال جوفرمنت لوكال جوفرمنت ايش ايش اركو بالبرسياليه في خوي هي بونمونا لاند ري ادجستمنت دوباره رخصنا وزيريه كان كدتري يعني بابليك ترانسبورت يعني اربن انفراستراكشر مثلاً مستواي شيء بدي تيلترا أو دفتر أركض صلاتي وأنا بلان برايفت سيكتر كرتي تايبر وقت بيني انتهى بالبرسل لبروجا كان لأن زمان بروجا كان يعني بجد عبد في لقاط حكومة بلان لبلان وسيستم أو هيت علاقة بعد سكان مية وهندك داريش ناشونال كوفرمنت بجد عبد في تم لسوب سيتي واتفارغان لقاط برايفت سيكتر وحكومة خودي اوش يعني سيستمي بلان سازي شارو بنا ماستر تشيكانا لجابون كوا اوان ماستر بلان يعني هي لو سر مستوى دولة ناشنال ليفل بلان هي دولة ناشنال لاندوز بلان دوا بدوا اوان ناشنال لاندوز لسر مستوى محافظات دوا ماستر بلان لسر مستوى الشار وماستر بلانيش لسلايدة كيدي رون كراي كوا كبت سيستم اكدروار ماستر بلان تيويستا سيستم بوليسي هبي واتا سياسة تجي هبي لغو تاکاری و پرپیدان و پرستن اگر او سیب نمایت دانه بی او او ماستر پلانه ایش نکرد و توالید یه بزی نکرد و لپال اوش دو پولیسی تر هیا لماستر پلان بش داره بیسیک پولیسی اون سیتی پلانی که سیتی پلانی دادن دره لشار او با پولیسی تایبتی خوی هیا و پولیسی چشان هیا به دو بره بدنیان نانه و او مشروع و پروژه این تو که هندک زر پیویستا اربن دیولوپمنت بکره شار پره پیویدریتن فترة ودواي اوش سيتي بلانينج دي اوش فكرت ولا لاندوس كنترول و بلانينج اوف بابليك فاسيليتي و اربان بروجيكت اربان ديفلوبمنت كان او طريقه خاصه كان هي دواي دي مسيري هي باز دا كان كتون فر با بروجيكت كان دا لاندوس كنترول ايش با ريغاي لاندوس زون و اديشنال زون و باش او انا ديستريكت بلان فهر يا كان نبي نقشي كرتيشيان هبي ماستر بلان اگر نقشي كرتي لو دانا لي او ماستر بلان ناس دوالي دي بزي كردن توشي حالا زور دویتن لده هاتوگا پیویست امش که هر منستر پلانه چی دادنه حتی خالی نقشه کرتی بروین را آی بیتیتا بواری زیر زیر کردن و خوی بینید دوا اوش سیستمی پلان سازی ها که چون نقشه کانیان اپروف دکره که اوش یان زور لها شوی میه درافت یکم زر درافت دوی اوی کوبونه دکریتن که چی پیویستا لو او شاره و چی پلانه دادن دره انزا او درافتا للاین محافظه و شاره وانیکن بێکەوا درافتەکی سیتی پلان دادەنێن و ئۆپینیەنی واتەڕاو بۆ چوونی شارەوانیەکان وەردەگیرێت لە دوای ئەوەش خەڵکیش زۆر بەشدارە لە پلاندانان هەر پلانێک نەخشەی کردی پلانسازی دابنرێ ڕاو بۆ چوونی خەڵک ئەهمیەتێکی زۆری هەیە ڕاو بۆ چوونەکانیان وەردەکەنەوە ئەو جە بانگەشەی بۆ دەکەن ئیعلانی نۆ دەکرێت کە لە لای خۆشمان بۆ ماوەی سی ڕۆژی ئیعلان دەکرێت دوای ئەوە ئەو جە وەزارەتی شارەوانی لە ڕێگای وەزیر رایکه د دریټو دوه اوا اپروفی دکړ ک ایمن به هم شي وای او شنوونه ک له ماستر پلان سیستم ماستر پلان یا وګ دې وینه دې ردیارا صال با صال فراون بونی شا روان دوله د سپې دک له صال 1632 تنها منطقه مرکب و دوه اتن صال چې دي تقریبا 10 صال و 12 صال ان ذا منطقه شینه ک زیاده دوه او سور او ها صال با صال تاکو شارک فراون دې یعنی بس سیستم کاتیان لو دانانک به هرمتشی و هر یک بکی خوی داوای مشروع بکاو شارک فراوان بکره و چون زیبت زیده کن زیبت زی کردینی مشاریع کانیان کوا لاند یوز کنترول که اوش بیاستا و رمیل کنترولی مشاریع کان دکن و انفراستراکچر پروفیشن انفراستراکچر ایش استادین سری کتی دا گریت دوله بی و اثورا اربن دیولوپمنت پروژیکت او پروژانه که پیویست پری پیویره تو دوباره بنیاد بیره توا ماستر پلان و بکر هنانی زوی لوی چونا وکلو نقشه سره دیارا کوا دیاک راوی توا بو اربنازیشن کنترول ایریا و اربنازیشن پروموشن ایریا پروموشن ایریا واتا بینایی لسر آقای پیده درید بینایی لوی دروز بکرید بلان کنترول ایریا منطقه زراعیتان بگرید توا سوزایی که به هیچ شیوه رایگی پی ندرید بینایی لسه دروز بکرید تنها با دو تیاره کن یعنی اگر مشروع چی زور ضرور هبی لین داره دخوانن رای پی بدرید و او پروموشن ایریا زیادتر گلو ماوی ده ساله
sistemi master plan dhe vendere jo ma ojtë bistë të abishtu pjenë stala, balan alan, pjenë stala zërë të rëgjuj master plan dhe kan. Më zërë përstjarën kërlojë gotëm este anë kërriqin strategik master plan bë kardini, ka awa më rrënë të zjatër e u zjatër fleksibula, lo ma ojtë dë stala, ka u të atani kërrit e kejnë oa, kam tërë jani, po dalej ekspert dhe vi, agar zorë zorë dhe ata ma o heshtë anës të bëjë dhe bëzë dhe master plan. Awan aw jawabin ya da go kan awalo dawlat ta gyan share bakar detin ka jmari dan shani zuzuru le ziyad bombi awan ziyad istifade le sisteme de kan balan awi ta bomay pisto pisto pen sala ti ame zuzur i vi master plan de kay aga zo pis bilane se sal zarfish review kay nawa awi ta nishti shi diara ta batri vi awan mesela satellite image yan aerial photo evi dika her beskeje Orun janë kërdita wa këtëson promotion area ka me jo, e vitër shkame, ka linka kishi le bujtë wa, hëndë dhe dhe frama në bujnë shku dhe dhe dhe, janë herë dhe shuë në kojnë amin e të wa. U awa shë janë cënë të kontrol i lanë gjusë dhe kej, awa i lësërë wa anajë i të kreja ka sharë bë harëma që gëvrë bua, cënë ka sënure që bodanë në ndraja, Her vërde vërde ziyad bu şarıka narek dek. Valan agar betu hükümet, yani lana bimin derken, sunura çi andan ala o firavan buna, o halkaka nasar da bir betlen, letuar tiri o sunura proje kani kuy anzam bida. İnta duay ama vurdu vurdu ama o içi diğer ikra işi bada dedi. Çünkü o şer, o rubereş hapır da bir tevo, ma o kay tevo da bir peviste. Yani duay ama namti içi tır. Dabın direkt tevo ka dubara ferefedani feda. درست بکرده اوک لآخر وینه دیاره که هندگ لمشاریع و شد که ضروره او دیت دروی او سنوره و وکو لینکه که تواکری اوه شارکه للاعر چی دیکه دست بگو فراوان بونده تا استدین استر لیولی لانگوز کنترول که لوین داره بچه لیول اگدارواد ایه کم یعن سیتی پلانینگ ایریا که پیشتر اماجر بکر اوش کنترول ایریا و پروموشن ایریا وقت نمچه پریز راو نمچه کنترول راو لنمچه پروموشن که لوان هیا کوا بینیای لسر درست کنو بینیاتی بینینا و دوبارا پیدالن لند یوز زون وقت پیش اوی نقشه کبتی دابن دیر که او سیتی پلانینگ ها بو او دو زونا او دی لنمچه که کاری پیدا دیر بینیای لسر کلی لند یوز زونی دادنی دوای اوا هندگ لند یوز استریج دانه او زده استر نقشه کبتیو لیره در دیاره لند یوز لون داره کنترول کرده هم باران هم با زون دوازده زونی تایبتا که هر یکی هن لو مبستت بکرده هن بیتو گران کاری نه او تعمیم عامه لبو همو پروژه کن بکرده وک لیرش دیاره هر یکی هن رپیدانی خوی هیا که لهر زونت دطوانی سی بینایه گری کرده يعني بكيف خوينية هل يكاد مشروع أشياء ولا هرزونة شيء بيت وراي بيت لي استعلو سلايدي باشتر أو أماشا بودكا كوالو بواز دزوني كهيثيان تبينيك راي بيت لي تبينيك راي بيت لي تو تبينيك راي بيت لي بونمونا لخالي يكم كات لأيه كان كنامتين اشتدي بيت لي او نامت مشتزیان اگر بیتو یکی او بینانی روی پیدا دید تماشایی بکن یک اگر آنه به نمونه ود بگریم هاوسا یعنی آدر سمول سوشیو فانکشن مثلا ستوره که یا آفیسا که یا اول لهمی آن روی پیدا دید لهمو زونه که تنها لزونی اندستریال زون روی پیدا دید یعنی هیوی اندستریال زون او زدوله چی زور سودمنده که پیش اوی دست به نقشه کرتیب که پیویست زونه کن آمده کرابونو رپیدانه کنشیان دیازی اوی که برا ساسیه که نوت بیل نه توانی بینه هیب کنی اوی که به زر تیش نشان کره او ده توانی بینه هیلی دروز بکری و زر ده کش هشتا هر مرزی زیادری به سر دانده ها که مثلا ای بی سی او عدد طوابقه کن دیازی دکا و لیرش به هماشه و کنترول کره لارگی فلور ایریا رشو بلدنگ ایریا رشو فلور ایریا رشو مقصد منسیه وکو لو دو بینه دیاره فلور ایریا فلور ایریا رشو توتال فلور ایریا یعنی بی سی با کوکرنوی هر دوکیان دا باش سای پلانه که فی صد اوه در تنزبه فلور ایریا نزبه بلدینگه کش بس بیاکا دا باش سای پلانه که فی اوه در تا بلدینگ کوریج رشو او دا اوانش لیو تحتید کرده هر زوانه مکزیمن بل فلور ایریا رشوی چنده و مکزیمن بلدینگ ایریا چنده
Un axel kert is levendere betze sehoazak desztipeteken, vagy drusztileken. Naxel kerti, her legal naxel kerti, regulation is dagunde. Lelej, emel ez orbej naxel kerti, ekan dandre, hau zavén nájekan ján lehol dagunéin, bez ná, bachoj, uába astre lelejáni plán százi. Her legal naxel kerti, ekan, building regulation, uátarhen májkei bet dagunde. Von múna, uaglére diára? وكليرا ديارا للا يستروك بناء برزاكانا او تنها بناء برزو هاي بلدين رجل في ذدري سورة كواتا بناء نزمة لو شونا رجل في نادري ولا تنشتكي الله كاس بزور بي صلصاية ليرا تنها دور داري كي كتايبتا بريو بيويستا بباريز يعني او اقرأي نايدا دا او دارا منادي ببردري انا او دي بباريز يعني ليرا لو نعمل دينا لنا عندك كأماجي بدرة أو ديارة أو إندستريالة يعني معامل أورجي في نادية وللا كي تريش كأو بناء نزور هاتين بيش أو استرباك يعني تبيع أو بهي الشيء ويقرأك في نادية يعني لهل يقلزونا كان تايفت من إخوايو أورين ماي دان درايا في نادية أورين مايا دربتي و نابیل آورن مایه در بیتید. نقشه کرتی دیستریک پلان چون زونینگ ریگولیشن دیستریک پلانی رو دادن دره وک لو ویانانه دیارا که وازی اتسن مردیر هیا لو اوی که و سید با که کشانه ویا به مرد لون دره دادن دره که هر لخوه اونیه مثلا دیره او صفه میل کرایتی و میل کیدایتی و یعنی لبر سببی ونتیلیشن ها هوا گرکی یعنی لبر سببی هوناکی ها که هونا چی زیادر لو بینایی بدا و یعنی سببی فایر ها مثلا آن آگر کودنا و شد لبینا رو دادا اگر بیتو او کشانوانا لسقفکان هبی او دبیتو های سلامت زیادر سلامتی بینا کن و گلیر دیارا لطوابق کشانوانا إلى وين كي أولا ديارة الطابقية كمروية كشاناوكي باي إدوا كشاناوكي هر يكيان لبر مغسي دايبتي وخويتي و أجر بيريستيش بكا عندك زار ريغوليشن إلى بورن عن هدفيان أوانية كبناية تنها بار ريغوليشن إش بكا دانيرت بي إيه چي قنزاوي هبي أو بناية يعني لهمو ناحية أو كسي لدجي هزبا مرتاحي بكاتو قنزاو بيتلوش جيان أو زا تسي كوميرشيال بيت خانو سكني بي ليرش بها مع الشيوة alternative regulation يعني regulation يعني غوريا كودك عام ككودي عام هي لبينا بول من أو ميلا فليري عام بميلا كشانوا كهاتينا دوبارا regulation يعني دانايتوا لبر أوي حتى وكما بس تتايبتي هي لرا كشانوا كبو ببيع دارو يشتن توكا شويني بيع دارو يشتني نبوا لبر أوي غيبا كشانوا يددن ليرا كبكشير توا سيد باكي بكا و لسر واش کشانه و کام هر لبروی کوا زیادی هست به فراوان بونی که لو نام سر لیرش هر به همان شوا لو او بینانه که 20 متر او هر متر کو 25 که برز دبیان و تیا متر چیش بکشه و ل ایه او ایه کمیان دیاره و لبینایه کومرشل کام که زور برزه کشانه و که و شیوهی چی کمتره لیره بیستم آماجه باوی بکم کوا سیدباگ للای من تنها با افقی هست سیدباگ تنها بلای افقی و لسر هوش گیرتو بس لین داری آوان با عمودی سیدباگی دکن لبر هدف و آمان زی خوی هیا هر یکشم که لبر سشتگ رگای پیزه دره یعن دیلایت یعن ناشور وینتیلیشن یعن پرایوسی کتایبت من دیا و هندگ لبینا کان یا لما بینش یعن تقریبا نیو مترک مساحه فهو که تماشا ما عندك برای دیا کان با دروشن او اش لبر اوی بوما لرزه زوره لبه حتا اگر بوما لرزه اوی دا بینا مثلا روخا یعن شتکی بسر هر تأثیر لیوی دینا که یعن یکک تعمیراتی دا که اوی دیکش لگل می بنا وکی تیب نتی اوش من زور برساو کت لبه و اوش نمونه کلوی کلوات زیها بواقعی تطبیق یعن کردیا ليرة أو تا أو واجهة للا السرة ما يذكرها كوا أبي تريان ليرة لبر ويقول أنا تطس كذاري وهاي كشقة ما تشتص بو أو أكش أنا وأنا ده تنين هتزيادر هذا فرعون بون كي
هەست بەوەی نەکەی کەوا زۆر کۆمفۆرت بڵە زۆر لە ناویە کەشارەکە چونکە ئەوان کە تافرسکانیشیان زۆرە بینای دەرزیان زۆرە زیاتر فکر لەو حلمانە دەکەنەوە و زۆرێکی تریشمان هەیە کەوا هەندێک جاڕێنمایی دەگۆڕدرێت هەروەها سابت نییە لەسەر ئەو کۆبلدین کۆدانە بڕۆن لەبەر چیە لەبەرەوەی ناوچەیەکی سوودمەند بڕاستێنی کە پێی دەڵێن ئینتێنسف زۆن کە کاریگەری هەر ئێوش بە چ ڕێگایەک دەکرێت ڕێککەوتنێک دەکرێت لە مابینی خاوە مولکەکە و حکومەت حکومەت دەڵێت بەشێک لە ڕووبەری خۆت بدە پابلیک سێکتەر واتە لە بۆ بەکارهێنانی گشتی بەکاربێت ئەوجە سەوزاییە یان فلازە یان ئۆپن سپەیسە لە باتی ئەوەی بە تەڵابق تەعویزی دەکاتەوە ئەوە یارمەتی دەرەکی زۆر باشە لە هەردوو لاهن هەم لە بۆ حکومەت کە تەعویزیان ناکاتەوە بە پارە یان بە عەرزە شوێنێکی تر چونکە ئەرزیش قیمەتی خۆی هەیە ناکرێ هەروە بە ئاسانی بڕوا و لەدەستمان بڕوە وەکو گەوهەرە و پارەش هەر بە هەمان شێوە بەڵام ئەگەر ئەو ڕێککەوتنانە بکرێت لەگەڵ خاوەن مولک و حکومەت هەردوو لا سوودمەند دەبن هەم ئەو کەسێک کە خاوەن مولکە سەعید بینایەکەی بەرز دەبتەوە و هەم حکومەتیش خزمەتگوزاریەکانی لە بۆ خەڵکی دابین دەکاتن هەر بە ئیستفادێنەوە چەند نمونەیەکە کە بەکاریان بینایە لێ بەکاریان بینایە لێرەکە هەست دەکەی زۆر زۆر کۆمپاکتە لە ناویەکە پێویستی بەوەی بووە شوێنە چکراوی هەبی و لە بۆ سیازیشی نییە یعنی خەڵکی عام دەتوانی تن بەکاری بینی وەک لێرەش دیارە کە چۆن بتوانی ئەو قەرەباڵهاییە و ئەو کۆمپاکتەی بگۆڕی لە بۆ بینایەکی بەرز و حەدائقی زیاد بکەی لە بۆ بەکار لێرەش پلازایە واتە شوێنە فەلۆکۆ بوون دەتوانی وەکو کافتریا بەکار بێ وەکو فعالیاتی لێ بکرێت کە پێی دەڵێن پلازا شوێنە چکراوەیە و ئەوەش بە هەمان شێوە نمونەیەکی ترا کە بەکار هاتێ لە بۆ پەبلیک سێکتەر و پەبلیک فاسیلیتی چ دەبریتەوە لەوێن دەرێ پەبلیک فاسیلیتی ترانسپۆرت فاسیلیتی واتە چالاکیەکانی کە بەندە بە ڕێگاوبان و ترانزێت و کار پارک و ئۆتۆمۆبیل تەرمینال و پەبلیک سپەیسەکانیش هەر بە پەبلیک فاسیلیتی حسابن وەکو پارک ئۆپن سپەیس بلازا یوتیلیتیش خزمەتگوزاریەکان وەکو سوێرەیج وۆتەر ئەلەکتریسیتی تریتمێنت و وۆتەر ڕێیس وەکو ریڤەر و کەناڵ و ئەوەش هەر پەبلیک فاسیلیتیە و ئێجوکەیشن ئەند کەلچرەڵ فاسیلیتی ئەوەش هەر بە پەبلیک فاسیلیتی حسابە یەک لە نمونەکانی پەبلیک فاسیلیتی خزمەتگوزاریە گشتیەکان لەوێن دەرێ پێش ئەوەی نەخشەدا بنرێت هایرارکیەک هەیە لە شەقامەکان کە چۆن شەقامەکان هەندێکیان هەیە هایوەیە واتە ترافیک نییە ڕاوەستان نییە خەت سەریعە ئەوەیان لێرە لەناو لۆکەڵ یعنی لەناو محەلەکانە ترافیک هەیە و مەتالی ڕاوەستان هەیە ئەوەش لەناو خانووەکانە ئەوەش ڕێگەی تایبەتە یان بۆ گە پیادە ڕۆیشتن یانیش بۆ قیتار و و ئەوەش خزمەتگوزاری گشتیەکان ناچرۆن پارکیان زۆرە کە زۆر بە جوانی پاراستیتیان و زۆربەی مەعابدەکانیشیان هەر لەناو ناچرۆن پارکە هەردووکیان ڕەبت کردیەوە کە زۆربەی کەسە بەتەمەنەکانیشیان لەوێن دەرێ هەر بەخۆبەخش ڕێپیشان دەرتن و دەتبەنە شوێنەکان و هەم ئەوەیە کە دانانیشن لە ماڵەوە وەکوم تەقاعیدین هەم خزمەتی وڵاتەکەشیان دەکەن کە ئەوەش زۆر دڵسۆزی ئەوان دەنوێنی بۆ وڵاتەکەیان و زۆر ئیحتیمامیشیان دا یارمەتی دەدەن کە بە پێیان بڕۆین یارمەتی خەڵک دەدەن کە زۆر بە پیادە بڕوات و هەم کاتێکی خۆشیش بەسەر باو هەم دەشپارێزرێتن لەلایەن حکوومەتەوە و دوای ئەوە باسی پەرەپێدان دەکەم ئێربەن دیڤڵۆپمێنت لە وڵاتی ژاپۆن زۆر زۆر بەکار دێت ئێربەن دیڤڵۆپمێنت زۆر ئیحتیمامی پێدەدرێت لە وڵاتی ژاپۆن ئەوش بە ڕێگای لاندری ئەجێسمێنت و لاند دیڤڵۆپمێنت لاندری ئەجێسمێنت دووبارە ڕێکخستنەوەی زەویە تەکنیکێک کە بەکار دەهێنرێت بۆ ئەو شوێنانەی خزمەتگوزاریەکانی کەموپڕی هەیە ئەویش بە بەشداری پێکردنی خەڵک بە ڕێککەوتنی گشت خاوەن مولکەکان و دووبارە بنیاندانەوەی شوێنەکە لە یەک بینایی بەرز بەڵام هەر یەکەیان هەمان مافی خۆی وەردەگرێت هیوادارم ئەو سوودێکەوەتان تێبداتە برادەرەکانیەوەم بەڵام بۆ ئیتیزامەکەم خۆشحاڵ
دوباره پیشنهاد زیر به تمرگه و به تنشوان به لین داره دو به دیده که با نمونه وقت لیر دیاره او رگاوبانکان ریگ نیا خطلت زاری کما پارک نیا لامنطقه حکومت دید لگل خوان ملکتان ریگ دکوی کواب دشک لپرس زیریه که ان لیره که دلیخ او خزمت زاریتان لو ریگ دخموات دادکان دشوه چی ریگ پارکینگی دادنم بلان برای کوتنه لعنتی آخوان مکانه مستر A B C D E لقل حکومت کوا هریکا لعنتی خوی و بشر لباس زیری کی دزد و بی آیدا و تعیزش بکن. بس لقی آوا بعد سیر لزیری کش دادن ریل با پریزرف لند ک آوا لفروش نوانیه بالکو پارکی دست صندوق کدوب بر آزار بکردیت ول بوکستی مشروع کو دوباره بکار دیت ولو کستی مشروع کاو درست کردنوی زاده و رگا و فرق و فرق لو حالت دا همو لایک سود من دابن سو که هم نرخی بناکی برز دبیتا و هم زاده و بان و خزمت گزاری او ناکسیش برو باشتر بسی رگای دو میشن اویا کوا بشک لفرس زویه که داتا پابلیک وانکو پیشتریش باسم کرده داتا پابلیک فاسیلیتی با عددی با توابق لبایان تعویز دکاته و که هر یک بشی خوی به افسانی وردگری بالان بشک لوش دو بار دادن ریتوا دفروش بیر او استفاده تیا که لبو خزمت بزاری دستان بکار دیتوا همو لعنا کان لیر سود من دفن لو سودا كان اواش نمونه كا للامر الاجسمه وقت يارا ليرا كخان وكان معريك نورا قوبان يعني او لسنترا لسنتري شار او كرايا او مشروع او لامر الاجسمه زي الذكرى ليرا حكومة زادة يعني دادني وعدد طوابق سياد دكا وكو اوف كريتش تر باسم كر كهمو لانا كان سود من دفن لو تكنيكا استاش هاوکارم ناز ناز دریجه دادت به سیمیاره که از ورس پاس امکانت تا باش همو لایک بخیر بید من ناز ناز هاشم محمد تلرساز لبرای برایتی نخش دانانی آودانی بشتی هولید بسر تا در پی خوش حالم او را او سیمیاره بشت کشان دکین و دیوادارم سودی لبینم و هر و هر دمیت سپاسی به پایانی خوام لام اولان بکنم که ها که بیان کردیم لام کورس بجداری ببین دسر تا دمیت سپاسی که وقتی ات کم برای برم که ها کاری چی زوری کردم هر و هر کار آموزگار که هم کاتی با من آماده بو که با من است و یار متی منی داده حتی کلمه بوی هر و هر کار شرزاد وزارتی پلان دانن که عبدالمومن همویان ها کاری زوریان کردیم و اویم کورس برای خیلی چی تواب کهی یار نتی در من بلچی اسم من تواب کهی او بابتا دکم که پیان دستی فکر اویش بریتیه لپرفیده نیشار لجاپون ایروان دیولوپمنت ایروان دیولوپمنت دست پیدا کردن که هر شارک رو لگو رو بوم بکردن سری دانشتوانی زور بیتن که عادتا مناطقی سکنی زور بود دست پیدا کردن بیرا ایروان دیولوپمنت دیابان دستی فکر دو بچن پروسیسه تنیا آنیا که ایروان برو پیش بکردن بریتی لا پروسیسی لند ری ادجستمنت لند دیولوپمنت هم یعنی اکتر دگری توال سر مستوای چی تو اینجا ایروان دیولوپمنت رو دادن و هر و هست ایروان دیولوپمنت چی چی سرکوتو باش هنده شتیدی لخوی دگری تو اویش یعن دبتن به تایبتی او زی که ایروان دیولوپمنتی لی رو دادن کسافه سکانی زور بیتن های دنسیتی ایریاس پابلیک ترانسپورتیشنی هدیتن تی او دی مناطقی پیاده تدا هدیتن پارک اند رایت که هر یکی برواتن که پابلیک ترانسپورتیشن بکر بینتن و لیندر ساری پارک کاتن و بزی بله تو اینزا ترانسپورتیشن بکر بینتن ملتی فنکشنال بیلدینگ اوانش یعن که عادتا اربان دیولوپمنت که در کنده بدن همو نوع بینایی چی تدا بیتن او کسی کلوی یا او کسای او که خلکان ایلمان دبیتن هم خدمات لبردستیان بیتن پیشتنا دبیتن سنا مناطقی ای امشن سابقات من هی بو کردنی ارمان دیولوپمنت چی سکسس بول واتا خلق استفاده ایلی بکاتن یک نوع میتونی که ارمان دیولوپمنت دکرت و گفتم لسر تا دارم ارمان دیولوپمنت همو شتکان دگرت و همو پروسس کانی پلان سازی دگرت و
دەبێتن هەمووی بەسەرکەوتنی ئەنجام دەبێتنی ئینجا ئەلمانی بلۆکی چی سەرکەوتومان دەبێت یەکەم میتۆد لەوانەیە کە لە ژاپان ئاماژەی پێدەکرا ئەویش ئەوەیە کە عادەتەن کە حکوومەت ئینفراستراکچەرێکی دەبێتن سەرڤیسێکی دەبێتن لە مەنتیقەیە هەڵدەستێتن بە وەرگرتنەوەی زەوی لە هاوڵاتیان ئەویش یا بەدانی تەعویز یاخود بەدانی تەعویز یا پێکهاتن لەگەڵیان لە بۆ ماوەی سێ ساڵ هەڵدەستیتن ئیتفاقیان لەگەڵ دەکاتن و ئەو ئەرزانە دەباتەوە وەکو حکوومەت بەکاری دێنێتن ئەویش لە ڕێگای مەحکەمەوە دەبێت عادەتەن ئەوەی لەوەی دیقەتمان ئەگەر یەکێک لەو خەڵکانە بڵێتن عەرزەکەم نافرۆشم حکوومەت یاسایەکی لەسەردا دەنێتن ئەو ئەرزە ناتوانی بفرۆشیتە کەس یعنی وەکو ڕستریک دەکرێتن تەقریبەن بۆ ماوەی پێنج ساڵ شەش ساڵ ئەوە نییە تەلاعوب بە عەرز بکاتن و بڵێ من بە سەعری گران دەیفرۆشم یا هەرزان دەیفرۆشم دوای فترەیەک یعنی بزان دوای چەندە حکوومەت ئەو دەسەڵاتەی هەیە بە یاسا زەویەکانیان لێوەردەگرێت و بۆ وەکو منچی یعنی وەکو بۆ شارەوانی بەکاری دەهێنێت و خەڵک هەمووی ئیستیفادەی لێ دەکاتن ئەوەی دووەم سیستەمی دووەم هەڵدەست بەڵێ ئەو پرۆجێکتانە هەڵدەستێتن مەسەلە مەنتیقەیەکی دەوێتن هەمووی دووبارە دووبارە هەمووی لە خەڵکەکان وەردەگرێتەوە دووبارە دیزاینی دەکاتەوە ئەویشیان پرۆڤی پەبلیک فاستری دەکاتن و شوێنەوارەکان دیار دەکاتن و دووبارە جادەکان دیزاین دەکاتەوە میتۆدی سێیەم بریتیە لە وەرگرتنی هەموو زەویەکە و ڕوخانی هەموو ئەو بەشانەی کە لەسەر یەتی و دانانی بڵدینجی زۆر بەرز یعنی ئەوانە ئەو دەستەوای سێیەم دێتن کە فترەی لەوانەیە فترەیەکی زۆر بخایەنێتن کە ئەو هەموو عەرزە لە خەڵک وەرگریتەوە بەڵام یاساکانیان ئەوەندە بە قوەتە ئەو دەسەڵاتەیان هەیە کە هەموو عەرزەکان لە خەڵکەکان وەرگرنەوە و دووبارە ئەوەی دووبارە هەموو دروست بکەنەوە ئەمەشیان یەکێکە لە نمونەکانی فەرەپێدانی شار لە ژاپۆن ئایا دەڵێت پێرپرسی چییە پێرپرسی ئەوەیە لە لێرە دەبینی کە مجموعە بینایەکی زۆرە ئەرز کەمە ڕۆدەکان ئەندی بلۆکن لۆ لێڤڵ ئۆف لاند یوز بە عشوائی کەمێک بەکارهاتیە کە ساخی سوکانی زۆرە لێرە وای پێویست دەکاتن کە ئەرز زیاد بکرێتن و مەناتقی خەڵک لێ دابنشی و ئۆپن ئێریە زیاد بکاتن لێرە کە هەڵدەستی حکوومەت بە دووبارە بە دابەشکردنی ئەرزەکان و لەگەڵ خەڵکەکان پێک دێتن ئەو مەنتیقە ئۆپنەی دروستکردی جادەکان دووبارە ڕێکراینەوە لەوەشیان لێرە مەنتیقەیەکی تەقریبەن لاند دیڤلۆپمێنت و لاند ڕیئەجەستمێنت هەمووی لەناوی بەکار دێتەوە مەنتیقەیەکی سەکسەسفوڵی ئەرڤان دیڤلۆپمێنت هەردوومان دروستکردیە ئەمەشیان هەر یەکێکە لە پرۆژەکانی ئەرڤان دیڤلۆپمێنت لە جاپان لێرە لەو مەنتیقەیە کە هەمووی لۆ رایز بەڵدینگە لێرە حکوومەت هەڵدەستێتە بە پارتنەرشیپ لەگەڵ خەڵک و لەگەڵ پەبلیک و خۆی لۆکەڵ گەڤەرمێنت هەموویان لێرە سکای تری دروستکرایە کە یەکێکە لە عەلامەتی تۆکیۆ سکای تری هەستایە بە دروستکردن و ئەو مەنتیقەی هەمووی بژاندیتەوە بە پرۆژەیەکی وا ستراتیجی و گەورە ئەوە میکانیزمەکانی کە چۆن بیناکان ئەوە دەبێت چۆن بیناکان ملکی دەبێتە ملکی حکوومەت و هەم خەڵکەکە ئیستیفادەی لێ دەکاتن و هەم پارەیەکیان دۆدەینێتن مەسەلەن ئەی بی سی دی ئەوانە هەر یەکەی ملکی کەسێکە تمی خاوەنەکەی هەر یەکەی خاوەنی یەکێکە بەڵام حکوومەت کو یاساکان لادەنێتن وای لێ بکاتن پەبلیک فاسیلیتیەک زیاد بکاتن لەگەڵی لەگەڵ ئێکس زیاد دەکاتن ئێکس دەفرۆشنەوە دووبارە بەسەر خۆیان و خانۆکان دەڕوخێنن ئینجا بینای دووەمی پێ دروست دەکەن کە بیتێ لە ئەی بی سی ئێکس ئەی بی سی دی ئینجا ئێکسیش وەکو قازان جێتە لۆیان دەیفرۆشنەوە و دیسان دووبارە ئەوکەی پێ دڵ دەکەنەوە ناوچەکەی پێ دووبارە دەپوشێننەوە ئەمەشیان ئەرڤان رەنسانسە لە جاپان ئەرڤان رەنسانس بریتیە لە دەستگایەکی هاوکاری یانی خەڵک لێی بەشدار دەبیتن ئەم دەستگایە زیاتر بریتیە لە بێها خەڵکە بەشداری دەکاتن و لەگەڵ حکوومەت ئەمەیان هەڵدەستێتن لەگەڵ خەڵکەکان پێک دێن و زیاتر عەر دەکەن هەموو تەنبیک دەکەن و دووبارە دەیبوژێننەوە پرۆژێکتی لەسەر دروست دەکەن لێرەیان ئەوەیە کردکە لە نمونەکانی ئەرڤان رەنسانس کە لێرە دەبینی هیچ بینای لێ نیە لە دوونزار بینای هایرایز بیلدینگ دروستکرایە لەگەڵ خەدەمات ئەمیان مەشروعێک بوو لە ناو تۆکیۆ ئەمیان لە چوینە دائیرەی ئەرڤان رەنسانس بزە مەشروعەکە هەمووی های دێنسیتی بەڵدینگی تێدا بوو لە پاش ئەوە مەناتقەکەیان هەمووی ڕوخاندیە پێرپرسیان ئەوە بووە کە مەنتیقەیەکی ئۆپن لە ناو شار بکەنەوە لەگەڵ های رایز بیلدینگ دروست بکەن ئەمەیان ستیسا
سنتر آیا سیتی سنترش بچه نو سیتی سنترش هر دست سربابتی اربن دیپلومنت پلانی برای شرط نیه هموزن پرپیدانی اربن دیزاینی با های رایز بودیم با بینای برس بکریم هندک زاله هندک شوینی آرکس شوینی تاریخی شوینی شوینی نواره که دراسه مشروعات بکن هندک زاریم با افقی دواتن و کلی را ام پروژه ببینیم لذا دسترکتی کنه سازا و سیتی ببینیم که پروژکت که با افقی رویشتیه شد نیه هموزن پروژه کنیان های رایز بودینگ و زخم بردن چون که دورو بری که دراسات یا که بیه دورو بری وای به باشبه که دبین پروژه که افقی بردن اما شانی که گلن نمونه کنی اربان دیولوپمن لجابان ورمان گرتیه ایش بریتیه لشی بویا سندر عادتن اما که هر کورسه هر درسک منور دگرد اما دستون اوبزرویشنی منطقه اکمان دکرد با دیتن دماندید او منطقه چون پروسیس کانی کرایه و چون شهر با پیش و خسره چون قلبالقی کرایه لرا ام منطقه او مراحل دیزاینی ارمان دیولوپمنت لرا لرا او منطقه تی او دی لدروس کرایه که ترانسپورتیشنی عامی لدتن بس لابد لرا اما منطقه کانه که های رایس بلدین دروس کرایه و لرا لو منطقه وکو بلین سنتر دروس گرایه لکوتای دا او سمه خو من گفتید ما یعنی که شیبویا که داروی دیوینی منطقه چی اوها کسافه سکانی زوری لیا پابلک ترانسپورتیشنی لیا نمونه که لیربان دیولوپمنت لجاپان لیت گلو نمونهش بسا ده هم نمونه دی هیا که لیربان دیولوپمنتی لفابلک گرایه بلام که من باش بو شیبویا وردیم دین سر بابت چیتر که زور گرنگه ایوش هاتو جوی گشتی لجاپان هاتو جوی گشتی چون که کسافه سکانی زوره و خلق زور لدره ایش دکاتن بشی سر چی خلق با هاتو جوی گشتی هاتو جو دکاتن او خلقانه که ایشو کاریان هی لدره نا هیچیان بزاری پرایبت نکس نا ایشو کاری خوایان تا اگر سردانه بیتن و یان مناسبه بیتن او اختر ساری دبا چون که سیاره لمندر تاکسی زوری لسره، پاریشی زوری لسره، بنزین تاکسی لسره، بایی رو هم زور دکویتن. پس دویا حتی توی گشتی در ژاپن زور تاریخ ددرای و زوریش متطوره. ایلا حتی توی گشتی همی که هیه، لبین مستوی شهر و شهر بریتی لشنکاسن، شنکاسن بولت ترینه، یعنی سرعته زور زوره، 320 کیلومتر لساعت اگده، لبین شهرکان درواتن. دوام یعنی دوام یان ترین اعتیادی هیا که امیان لدروه هیا سه یان سابوی هیا چوارم یان بس اعتیادی ترین سابوی و بس امانه سرعتان یان دیاره لبینی 80 کیلومتر لو 50 کیلومتر بس اکان لساعت اکتا بس یش دیاره بپی قلب عالقی و بپی سرعی زیاده کان بپی او دیاری کرا لجاپون اوی که دی خط من دایه همش تکان به سیستم همی به الکترونی کرانه مثلا او رسمانه گرتید من بریتیه همی هر خدمات یک دکرتن به الکترونی سپورت کرده مثلا اول شنکاسن به الکترونیان به اپ سپورت کرده تو دزانی همی لانترنت که دروات و که دگه اما یعن خرائط سبویا به هم سبویا کن سی هر شنه لیک چون که زور گورن غیر نشان دارن دربتن اما شیان اوی باسا سایمی باسا کنه به هم شنه لیک زور به آسانی دتوانی بگه سی جگه که دتریتن خواهی یازمم که لکورسکا زور تأکیدی لسر کراوه بریتی لترانسید اورینتد دیولوپمنت تی او دی تی او دی لسر تا دا یکم زر لامریکا ناسره دوائن ژاپن اقتباسی کردیان در بطایبتی لو جیانه بکرتن که کسافه سکانی زورا سیاره زوره لو جیانه وایلی دکن که امشتانه کم دکنه و منطقه یک دروس دکن خلق بز پیاده برواتنو هاتو توی گشتی که داویتن بایی هیت سهره نتوانیتن به تنها منطقه پی او دی که داره منطقه ترانسیت اورینتد دیولوپمنت تنها پیاده لی درواتن اویش یعنی لیره هم یکم زر او حدستی بکرده تی او دی او منطقه یا که ترانسپورتشنی گشتی بیده خلطه کن لنه تقریبا ما زیمنی دیویت هر بایی هی 600 متر بپیان برواتن یعنی سهره دیگه بپیان برویشتن اعتیادی هتا بگاته تی او دی لگه اوش خدماتی کاملی با دارون دکی پاسکیلا یا پارک هندراید پارکینگ لطلیشکی حتی کسی دبیتن به سهره دیتا اولا سهره خوی پارک بکاتو اینجا دیتن بسیتا ترانسپورتیشن اینجا ترانسپورتیشن بکاری دینتن اما شیان لیرش نمونه چی تی اودیه که درست کرایه لو منطقه یا او منطقه لیره ترانسپورتیشن یعنی دیا او منطقه نه دستی زوری دیا لیرون برو خلطه که دیلو منطقه نه پارکینگ که
دتم لير السارة مرادة قرن إنجا بكيان دينا إيرا إنجا دتسنا سر منطقية لدورو بري الشار وهميان بترانسبورتيشني عام دارون أو سيطرة عند السر public سارة أوشتانة كبيرية أما شان هل يكيك لنمونا سكوت وكاني تي أودي أما يعني لياباني لشاري قرطو بيض زيابان كرديت يعني نمونا بوخوي كسيستما كيان زور باريكو كيشي كبيرية سيستما كاليريان او منطقه همي تيوديا او منطقه همي كثافه سكاني زوره بودينج زور مالتي فانكشنال يعني مسكبيتا دشي شي زور بكاري بينتن فاكين وساري صبر بو مناطق انا دادرون كتر اوليتي كلا امشيان همي بيار ما هندك شتلز او يكرا يعني هندك شت هي ك اعتباري لو كرا او شان انفايرومنتال ايكونوميكا باري خدمي خلطه همي يعني اعتباري لو كرا انت او مشروع وادرتشو اما شان هل يكيك على سيستمي تي او دي اما انا دواني لهولير بخلق ما بيتن خطي لاين باس تو سارة ليك جدا كايتوا اما خطي باس لاني بس سريع تربرواتن خطي سارة ليرا كونجيشني هيا اقل اما نتواني مثلا صبويان ترين اما دبكين بتواني لناحية يتمزار لباسي بشكي ودس بيبكين او لريقاي خدم يكانو باسا كان برونو او او خدمات يعني بخلشي في دينا لذا شان هل وها او بارك زديس باسكي لأمانا شان كأجر سيستمي تي او ديو سيستمي ها في تومان بلك دا او شان بشي شي غير مدرد في دينا اما شان لبو هاندي هاني كافة لبو خارون في دارس تي تايبات يكي تشكر لو بارتاني كالو بجاب عن خدمان اوش بريو بردين شارة لغيه تكنولوجيا و سمارت سيتي سمارت سيتي هي كذا عادة كهر شارع كامل لكم مجموعة مؤسسات تجيها بريو بعد الجاب عن أوي كذا بدي ما كر تكنولوجيا دولة تجي شتر تجيها لبريو بردين الشارع هر مؤسسة هر هر دجاج هر خدمات كذا تشين أبيك هي سبورتي دكات إنه هم معلومات كاني كذا الإنترنت أتواني بأساني بجي يصير لوي مانجمنت أو بيتن لوي حاجات أو بيتن لوي خدمات أو بيتن استخانة بيتن هر شيء بيتن سمارت سيتي سمارت سيتي عن القانديه وايش بريتي لا بريو تش بني كوما داو هدف السرتشي شي اويا كجيان شي اسانتلو اسانتل لو كوما دا بتاتن اما شان يكك لو نمزدانه كا ايمان عن برد اوبسرفيشن ما كر بو سمارت سيتي بريتي بو لشاري كشاري شي زور اعتيادي عن دانيو كل مزدور مانجر ام شاره هستانه با پروسیس یک شاره که انکردیت سمارت سیتی اوی شان رگه اوی که زنکوی هن این اکنه نو شار سیستمی تکنولوژی زنکو و مجموعه خدماتی چی توبی هن خستیت نو شاره که شاری که نوشی وایا ام شان ماستر پلان که ایتی سوری ام این شاره که یا استا با ویدیو یک بود همون دکمو که ام شاره چون اوها با پیش هن خستی و کردیت هن با شاری چی سمارت سیتی طبعاً هو شارك له شارك جذور اعتيادي بو هولي بيتم كذانا بو بلان هس كان بواسطة تكنولوجيا و كنت يعني شارك شي بيشتوكو برايبو تو بابلكو أكادي بيكاو يان بيكورو تيانا بو بحانا هانجي إشي يان تركيا شارك شي بيشتوكو بسرورا ویدیو که در دوره جنگان کاتان با بالا دمی بکوتی اوی باز بکنی که به همه هنجی نیزان کو همه هنجی قطع طبی و خلق هر سه چند پیک و بکو کمیتی چند روز کردی ام کمیتی هست تا شهری برو پیش بردی له همو لعنه کو بیت که دوی کس ماس تی دوری ها بلوی تلوی تکنولوژیا و ترانسپورتیشنش تکنولوژیا هست مثلا یکی لوش کنی که دیت مات کس مارت ترانسپورتیشن بو ترینه چی به بی درایور کامپیوتر سایتره ایل سر دکاتن ام ترینه لیر او سمانه خو من برتیت من لطاوی درایور و امشیان ترینه که ها
او لو منطقه ك او ترينه عندنا يا شتي زربي برجت على منطقه يا رينبو برنج اللي هي كزربي اخر كانه كدتن همش اول شي بازرغان يا عندك كدتي دي بيني بام باصا دراي درو بري زور سر استراش شو لو شو دي رينبو برنج يكي شتي شي ترك لو زور بتصب اويك ديتمان بنما سر چکانی دوباره بدنیات نانه و شهر دوای ویران هم با هوی کارستات سرشتی دانه و که اینا در زنی میابن کارستات سرشتی زور یه رو دادات و زور به آسانی بوم لرزه و تسونامی و اون کارستاتانه یه رو دادات مالا ملین لابوان و اون که سر انزراچش بزور به آسانی دتانه بین و سر فکر پایان و شهر کن دروز بکنه یکی گلو شهرانی که سردان منطق بیتی بله شهری ناتوری به سال 2011 بوم لرزه لیدایا ام شهریان تقریبا بوم لرزه که به اوی درجه پوینت نو بوا و 11 متریش آب سونامی هسته لیران ام شهره و که او ویدیوی کم پیپشان دادم و که سنبله چیان کردیه که برزی سونامی کم هم پیپشان داده اون که 11 متر بوا اما نسیم سطحی انتربیه که مفشان داده اون که دیفلی آوکا 11 متر بوا شارکه کامل و رام یعنی یا سمت که دیده شیر او همی چی نمایا دیره یعن آیا کسوین شارکه و دوائی اوی که کنسترکشن روی ده لسال 2011 تا تو استا لمرحله کنسترکشن دانو شارکه دوباره روی دکنه امیران خواب شازم بزن کبینی خواب کرتی تایبت لکرتی کشید نمسازی پر پیدان شهر و کل شهری او بسمان کرد لشهری کلشی او بسمان کرد پبلیک و پرایویت و اکادیمت اوانه همویان به کوا همه هنجی دکن و بوی شهر برا پیش ببند سلاید ایچی تر من هی امیشیان کلوی لدر سکان زور فرگونی بمنویم بو نویم بو رولی سر چیپ نمسازی لحکومت و گورینی سیستمی ولاد بونمو نه ولاتی امبریته له ولاتی چې بر سرمایه داری درواتن فریان کړ دینو او رګان چې تبیګری نه بل بو ولات پکې نه دی ډیولاپینګ کانتری ولاتی په شکوتو او پیاما سرمایه داری له نه هنده ګلانی تاسو هغه ته په لاندې ډیولاپینګ کانتری او یان لانی تاسو تری هه او لسر سیستمي ولات د ګرتو زیاتر نه مو پرمنای بل مجموعه رین ما یچ تایبه تو فوریکات فورمی تایبه ته یو کته مانیان پښاندلنده خالی هجدن بریتی لطونیتی هل بجارنی پروژه کلوی فریان کردیم که هر پروژه یک بیتن و اقتراح بکریتن آیل ست اساسی کلی در بجاری لبن در دو سیستم یعنی های که پروژه هل در بجارن ایش یعنی بریتی لی انوائرومنتال امپاکت اسسمنت لگا سوشیال امپاکت اسسمنت انوائرومنتال امپاکت اسسمنت زیادر پیشان ده داتر که آیا انوائرومنتال ست اسیری هی و هر شریکه یک دیتن لست اساسی که تو او پروژه هل بجاری شلوانه شریکه که نایی باش بید یا باگراوندی باش بید پس لوانه نیا او پروپوزالی تقدیمی کردیا باش بید او شیان لسر تن مجموعه فرمی کو تن مجموعه رگای که لسر روشتینو با مانیان باز کرد با گروپیش ایشمالی که تون پروژه تن هل در بجاری اینزا اوی کفریان کردیم که سوشال امپاکت که اگر سوشال امپاکت یکی باشه قبول سر تا پروژه یکی باشه خال بجرد زاری دوام ای آی ای پیویز نکاتد چون که سوشال امپاکت بریتیه لپروپوزال خال بجردن ای آی ای بریتیه که لپروژه که تطبیق دکرتن که چون تطبیقی دکرت هم بگذار های پروژه لوانه یا اوکی ورگریتن لحکومت یا لانه پنیختی و دیداره کن بلان که دیگه دیگه نیست در واقع ام پروژه یا دست نداتن آیا سوشیالی دست نداتن یا لوانه به هنده گرن مایدی بوی اگر سی ای ای چی باش من ها بول اولو گروپی چی باش با پروفیشنانانه پروژه که هل بجرد را او کاتی ای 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 اوتوماتی چی دی در پتسیتنو مشکل اما لی نادتن یعنی او کرتی بریتیا لکات گراندنه و بومن لأولی و که پروژه تان چون هل بجرد او رکومندی دفتم لانه اگر به تروت سالی بخینین لبا پروژه کم من سودی چی زوری دادتم گریفترین او شوناره سردن زور شون من سردن لانه به بیست اوبزرویشن من کرد به بلان گریفترین اوانی که در چال بودی رو تکم شان داده او هم که سیفتی خلقه که اما هم اربان دیزاستر پریونشن ها لدنسیتی انهابتید اربان ایریا منطقه بو زور زور خانویداری لیبو هستن منطقه چی لنا و اوپنه چیان روز کرد و اکو فرست ایده چیان بایدانا و عادتا چون کلی بو ملرزه و آگر و امشتان زور رو داداتن لهر پارکه که اوکان بکرده و
کورسیەکانی دانیشتن فرست ایدی تێدا بوو، تر بریتیە لە حریق و لە هەر موادێک علاقەی بە فرست اید دەبێتم. دووەمیان کە ئەو جێی سەرنجڕاکێش سەردانمان کرد نمونەیەک بوو لە ئێران دیڤلۆپمێنت، ئەم زەویە تەخت کرایە لە بینایی بچووک و کرایەتە ئەم بینانە، بەڵام سیستەمێکی نوێیان بەکار بینا، ئەویشیان بریتیە لە سوای دەمپەر. سوای دەمپەر بریتیە لەو ئەم برجەی لە بینی دوو بینا دروست کرایەوە بۆ زنجیرێکە لە کاتی بوومەلەرزە وای لێ دەکاتن زیاتر تەحەمل بکاتن. سێمیشیان ئەوە فایر دیپارتمنت تۆکیۆ سەنتەرێکە وەکو ئەوەی خەڵک تەوعیە دەکاتن کوپۆی لە ئاگر کوپۆی لە بوومەلەرزە بپارێزێتن، وەکو خەڵکیش بە پارە دەڕواتن، هەم زۆر جێیشی خۆش و فانە، هەمیشیان خەڵک تەوعیە دەکاتن کە سەلامەتی خۆی بپارێزین. یۆکۆهاما سیەمەژی تێکە لە برجە گەورەکانی کە سەردانمان کرد، شارێکی ئیکۆنۆمیە لەسەر بەحرە شارەکە، وایان لێتر دێت کە نزبەی ئیش سەڵتاسی زۆر بکەم بەهۆی ئێربەن پلانینگەوە. لە شارێکی ئیقتصادیەوە هاتینە جۆب ئۆپۆرتونیتی زۆریان بۆ خەڵک پەیدا کردیە، ئەمیشیان بەهۆی دروستکردنی چەند بینای بەرز و سکایلاین و خەدەمات و کۆمپانیای زۆریان لەوێدانە، هەر شارەکە توجیهی شارەکە گۆڕایە. لەو سکای سەنتەر لە فابقی ئەخیر بووین، ئەمە ڤیدیۆکەیتی لە خوارێ شارێکی ئاوا دروستکرای بە پلانەوە. ئەمەشیان دامانیوتاون شارێک بوو بەسی خەڵکی پیر بوو. لەم شارە محاولەیان کرد سیستەمیان کوڕ یارمەتی خەڵکی پیر بدەن، چونکە لە یابان سەحەتیان زۆر باشە، خەڵکەکان زۆربەی عومریان دەگاتە 85-90 ساڵ، منداڵیان کەمە، مەکتەبەکان هەمووی زۆربەی بەفاڵن، خەڵکی پیریان زۆرە. خەڵکی پیرەکان هەستانە دووبارە ئەو شارەیان وا لێ کردیە کە کوڕ و پیرەکان استفادەی بکەن. ئەویشیان مەسەلەن سەیارەیان دروست کردیە درایڤەری نیە، ڕێیەکانی چی بەرز و نزمی تێدا نیە، هەمووی وا ئەوە کرایە کە بۆ بیر گونجاو بێتن. گرنگترین ئەو دەستکەوتانەی لە ئەندەرجان کۆرسەکە بەدەستمان هێنا، ناساندنمان بە بنەماکانی پلانسازی ژاپۆن و سوودوەرگرتن لە ئەزموونی پلانسازی ژاپۆن، پاراستن چارەسەری بینا لە کاتی کارەسارەتی سروشتی، بەشداریکردنی خەڵک و وەرگرتنی ڕاوتێبینیەکان لە پرۆسەی ماستەر پلان و نەخشەی کەرتی، پێداچونەوە و گۆڕینی نوێنمایی دروست و ناوچەی سوودمان. کەرتی تایبەت ڕۆڵی گرنگی هەیە لە پەرەسەندنی شار، چۆنیەتی هاندانی خەڵک بۆ پیادە و ڕۆیشتن، ناسینی وڵاتانی جۆراوجۆر و سوودوەرگرتن لە ئەزموونەکانیان کە وڵاتانی پلە سێ بوون، بەڵام ئەزموونیان زۆر بە ئێمە دەچوو. زۆر محاولەمان دەکرد یاساکانیان بنازبزانی لە نزیکەوە، بزانین ئەوان چیان کردیەوە، لە هەندێک لە ئەوان لەمە باشتر بوون، بەس وەکو لە ڕووی شارەوە، وەکو لە ڕووی کوالتیەوە ئێمە لەوان باشتر دەژین. پێشنیار تێبینیەکانمان، من وا پێشنیار حەزم لێ بوو ئۆنجۆب ترینینگێک هەبێت لەگەڵ ئەوەی کە جای کە ڕاستە زۆر بەمەوە هیلات بوو. زۆر لەوێش پێشنیارمان کرد ئەگەر هەفتەیەک لەو ماوەی کە لەوێ بووینە دایبنێن و بە پراکتیکی ئیشەکان بکەین، لەلای مهەندسێک ئیش بکەین یان لەلای دائرەیەک ئیش بکەین، ئەو خەتە زۆر زیاتر لە مۆزوعەکان تێدەگەیشتین. ئەو شتانەی لە سنجلێرن فرۆم جاپان، ئەوانەی کە لە جاپان فێر بووین وەکو خۆمان، ئەوەی کە فێر بووم رسپێکت کۆمس فێرست، وڵاتێکی زۆر زۆر بە ئیحترامن. هەر کاتێک دەچێت جێیەک سەلامت لێ دەکەن، هەر کاتێک دەچێت جێیەک بۆ دەکەن. سەلام کردن شتێکە لە هەموو کەسێک دەکرێتن، هەر ئیحترام دەچێت ناو پاسەکان پرایۆریتی، ئەگەر ئافرەتێکی بە سک پڕ ببینن یا پیرێک ببینن یا خۆ یەکێک هاندیکا بێتن، بە هەموویان یارمەتی دەدەن. وەکو لێرەش لە ڕسمی چارەم کە دەبینن، هەتا کە لە ناو پاس ڕادەوەستن پشت لێ یەکتر ناکەن، نا ئیحترامیە دەبێت پێشەوە، دەبێت دەمچاوت بەرامبەر ئەو کەسە بێتن کە لە پاسەکە دانیشتیە، وەکو دەیبینن ئەوانەی کە خەڵکەکانی دانیشتینە، ئەوانەی بەرامبەریان ڕاوەستانە ڕوونیان دەکردینە. دووەم شت کە فێر بووم سێفتی ئیز ڤەری ئیمپۆرتانت، هەر پرۆجێکتێک دەکرێتن هەموو نەفەرەکان سێفتی زۆر بەکاردێنن. پرۆجێکتێک کە دەکرێت کۆنسترێکشن هیچ خۆڵێک نابین، هیچ ماوادێک نابین، هەمووی بەشەو دێتن، ئەمبۆ دەکرێتن و بەڕۆژ هیچ شتێک نابین، هەتا وەکو لێرە دەیبینن، هەتا ئەو بینایی کە دەکرێت هەمووی کەڤەر کرایە، هیچ شتێکی ناشرین نابینی. خەڵکەکانی کە لەوێ ئیش دەکەن ئەمانە هەمووی ساینی سێفتی دانرایە، هەموویان کڵاویان لەسەر، دەستەوانەیان لەسەر، لەوێ ژیان زۆر زۆر بەقیمەتە. سێفتیش زۆر زۆر ئیمپۆرتەنتە کە دێتن لە هەر چیزێک دەچوین، عەلاماتی سێفتی و ئیشاراتی سێفتیمان دەدەیت. سێم شتیان ئەوەی کە لەوێ دیقەتمان دا، شێری دزەکی ئۆف سەکسیس،
sharing time and knowledge and pleasure will make a huge difference. اوی کلوی شتگ بکدی قطمان دایی که هفته اخیر بوی نفره کاد فولانتیری لدکتر دینو امی برده نو هایکین که اخیری بیا من پرسی چی ایج دکی برچو کنسلتنت لسامسون یعنی اوی چی زور گوری هیا مصاب چی زور گوری هیا بلان هاتی بو لبیانی ساعت هشتی ایواره تا بششی ایواره فولانتیر من پی بکاتن و پروموتی او بکاتن که خلق همی یرمتی یکتر بداتن لوی هر شتیان هدی لگل دگرنه. یکی لو نمونه گرینگانش او میستر گوتو روزی که میگم میستر گوتو سعی ارز لیره تند. روزی پاشتر هات او پریزنتیشنی چی یک ساعتی لون تر سعی ارزی هم میگم بود. لوی دلیان زور باعتیادی هر چی معلومات دزنن لگل یک شری دکن. و دریغی لی نکن. او یکی کلا نقاط کانی که از سرکوت میابانی کند ببینم کبرادراتی و همه آنجی و شرکتنی معلومات لگر یکتر زور زور شده چی اوهیه لکن پیروز للایم تارمی شد اوی کلا ایابان فیر بوین که او بین فیت همیان ضعیف بون همیان فیت بون خواد دکن یا زور زور کلتی بون بلان سرا چی دیتی دا بو اما با چوب ستید نانی دا خون زور کم کم نانی دا خون که اما ملات اگ نانی دا خون آن دا پنزر خوار نکی دا خون ایتر اوتوماتی چی تیر دا من زود تیر دا بنو و فیت همیان او تشته فرمونه اندر امشیان گراجویشن سرمونیا که تخلص من تروژی اخیری زور کورسی چی زور زور استفاده بزور استفاده معنی کرد